نزیکەی هەشت مانگ بەسەر بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە جیهان تێپەڕیوە، بەڵام زۆرێک لە هاوڵاتیانی جیهان ترسیان بەرامبەر بەربەستەکانی بەردەم بڵاوبوونەوەی کۆرۆنا دروستکردووە و داوای گەڕانەوەی ژیانی ئاسایی دەکەن. نابێت هیچ وڵاتێک بە ئاسانی بڵێت پەتای کۆرۆنا لە وڵاتەکەی تەواو بووە، چونکە ئەو ڤایرۆسە بە ئاسانی بڵاو دەبێتەوە و لابردنی بەربەستەکان لە ژێر ڕێنماییە تەندروستییەکان پێش کۆنترۆڵکردنی پەتاکە کارەساتی لێ دەکەوێتەوە، چونکە ئێستاش ڤایرۆسەکە بە شێوەیەکی چالاک کاری خۆی دەکات و هیچ ڤاکسینێکیش لەبەردەست نییە بۆ هاوڵاتیان. ئێمە دەمانەوێت منداڵان و خوێندکاران بگەڕێنەوە بەر خوێندن و کاسبکارانیش بگەڕێنەوە سەر کارەکانیان، بەڵام بەردەوام بەدوای میکانیزمێکی گونجاودا دەگەڕێین بۆ ئەو بابەتە و نامانەوێت ژمارەی قوربانیان زیاد بکات. پێویستە لەسەر هاوڵاتیان ئەو ڕێنماییانە پەیڕەو بکەن کە دەردەچن و تاکپارێزی ئەنجام بدەن تاوەکو بتوانرێت ڕێژەی قوربانیان کەم بکرێتەوە.